دکتۆر محەممەد ئەمین هەورامانی ناوێکی دیاری نێو دنیای نووسین و ڕۆشنبیری کوردی لەو شوێنەدا بە خاک سپێدرا کە بە زیندووی ڕێگری لێکرابی کاتە ناوەندێکی ڕۆشنبیری کە خەونی دێرینی خۆی بوو. بحرمەتی سورەت المبارکە الفاتحە. ڕۆژی هەینی هەورامیەکان ماڵاوەیان لە محەممەد هەورامانی ئەدیب و مێژوونووس کرد کە لە تەمەنی 90 ساڵیدا بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. دکتۆر هەورامانی خاوەنی 27 بەرهەمی چاپکراوە و 25 بەرهەمی دیکەی دەستنووس و چاپ نەکراون تا دواساتەکانی مردنیشی سەرقاڵی نووسین بۆ کتێبە نوێیەکەی لەژێر چاپدایە لە تاران. ئەوەی ماوەتەوە سەر ئەوەی کە ئەم کتێبخانە و ئەم فەرهەنگەت دەوڵەمەنی کە جێماوە ڕاستیەکەی بێ لە دەستێکی تەئمینا بێ و بزانین چۆن کەڵکی لێ وەرگرێت چونکە پڕە لە سەرچاوی دەوڵەمەن و تەواوی ئەرشیفی ڕۆژنامەکانی کوردی تای ئەوانەی لە شاخ دەرچوون ئەوانەی لە وڵاتانی دیکە دەرچوون. ئێستش بە دەیان دیکۆمێنت و سەرچاوە دەستنووسی هەیە ئێستش هەر لەوێن و چاوەڕێ بۆ ڕۆژە لە ڕۆژان دەرفەتی بۆ بڕەخسێ بەڕاستی بێخاتە بەردەستی خوێنەری میلەتی کورد بە تایبەتی ڕۆشنبیرانی ئەمڕۆ. دکتۆر محەممەد ئەمین هەورامانی دوای ساڵانێکی زۆر لە تەمەنی دوورە وڵاتی لە کۆتاییەکانی ژیانیدا گەڕایەوە زێدی خۆی و لە بیارە ویستی پرۆژەیەکی ڕۆشنبیری ئەنجام بدات، بەڵام ڕێگری لێکرا. لەسەر وەسیەتی خۆی لەو شوێنەدا بە خاک سپێردرا کە پایەکانی بودنیات ناوە و دەویست بیکات بە سەنتەرێکی ڕۆشنبیری سەربەخۆ، بەڵام بە بیانووی جیاوازی دەسەڵاتی ناوچەکە ڕێگریان لێکرد تا ئەو کاتەی لە ژیاندا بوو تەواوی بکات. بەڕێوەبەری ناحیەی بیارەی ئەو کاتە بە پشتیوانی سیاسی دەست ڕۆشوەکانی ناوچەکە ڕێگریان لێکرد. کاتی خۆی دکتۆر حەممەمین خۆ ئەفریکا، ڕەوانشاد، نەوشیروان مستەفا ئەویش خۆ ئەفریکا داوای کرد بیبینێ کە بینی لەو کاتە حەزی ئەکرد موعجب بوو بە نووسینەکانی ئەمانیش کە زانیان ئەم پیاوە دیداری ئەوی کردوە هاتەوە دەستیان کرد بە دژایەتی کردنی نایەن هێشت ئەو مرکزە استراتیجیە لێرە بکاتەوە بۆ لێکەڵینەوە. دکتۆر محەممەد ئەمین هەورامانی ساڵی 1928 لە بیارە لەدایک بوو و ساڵی 1965 بڕوانامەی بەکالۆرۆسی لە زمانەکانی فەڕەنسی و ئینگلیزی لە زانکۆی مستەنسەری بەغدا بەدەست هێناوە. دواتر بۆتە خاوەنی بڕوانامەی دکتۆرا لە بواری زمان و ئەدەبیات لە زانکۆی ئەسکەندەریەی میسر لە ساڵی 1989. پێش ئەوەی کۆچی دوایی بکات تەواوی کتێبخانە و ماڵەکەی بەخشیوەتە زانکۆی هاڵەبجا بۆ ئەوەی ببێتە سەرچاوەیەکی زانستی بۆ قوتابیانی زانکۆکە. دکتۆر محەممەد ئەمین هەورامانی جگە لە کتێبەکانی خاونی چەندین دەستنووسی ترە کە لێرە لەم کتێبخانەدا دایناون. ئەکری ئەم کتێبخانە بۆ نەوەکانی دیکە بۆ لێکۆڵنەوە بەکاربێن و سوودی لێ وەرگیرێت. چۆمە عوسمان کێنێن ناحەی بیارە.